ولی تماشا باندې جال بته خو نشاندان باوی کې برفله له کوردستان بری و دچن دوه پیرجی له دورندن بون حاجی له سلیمانی له حالب چم له رانی خو نشاندان خو نشاندان گرسای بون خلق به مو تخو چنین خو ما به مو بیرو بو چنین خو سیاسی و د بجدارن میوانه کې من هه زانا توفیق چاو دری سیاسی له سلیمانی گلمه کاج زانا ام کاتو باش البته استا من ریسرچم کې کانال کانی سلیمانی کومال کانالی آسمانی هنده لسلیمانی لکاته که که چند کسی که لگره که که بنوا وا پیشانده دن وا گوره اکن که ما کتای ولاته میش اکن نگامیش بلام که خو پیشاندانی که سرانسری لکردستانه هیا با آلای کردستانه و با پروتستو کردنی متر سیدارترین دزدریجی ولاته که دراسه بسر پایتختی ولات که پایتخت هیما یک ریزی و یکتی و شرف و کرامتی ولاته میش میوانیانیه باسی بیتکوین و عارض الاسیا و تپاپی دکن ام پیامت چون لگی دیتا و آیا ما پرسی که حزبیه یا ام پرسی که نتایج پیوسته به جه همو دنیا بدرید پیش اینکه سلایشی گرم با برزد کار و رز خوشیزیشم با بینرانی کردستان 24 تا که کانال که گوتاری شینه توی یا خود دیسکورد شینه توی حل گرتوه لهمو او پرساد چاره نوسازانه یا خود لهمو او خطریاتانی که تا سر حریمی کردستان دست خوشیشتان لیه کم یکا به یکی کارمندکان تان سپاس براسه که اوی که من لواقع آی بینم وینه که یجگار خراب هیا بداخ والم چلا سر استی میدیایی الی بتایبتی لشاری سلیمانی دا چلا سر استی نخبوی اوی که پیدا وطه نخبه روشنبیری لشاری سلیمانی دا من همه لیه بنمونه یعنی داخلی بابتا که والا برز موالا مدبدموا تصور که ام دست دریجه گوری که خرای سر حریمی کردستان ام کار تیروریستی که حریمی کردستانی کرده آمانج و که که پیش رو دزیو و خیزانه که بونه و آمانجا که ام آمانجا آمانج نبو تنیا با یا خود لدزدانی تنیا لو بنماله دا لدزدانی که پیش رو دزیو و که کسایتی نبو بلکو اما دست دریجه بو بسر شناسی نتوی بسر شناسی نشتیمان بونی ایما بسر شناسی کرد بونی ایما اگر همو ام تحدیاتانه لیک بدیتا و بداخو دبو با کوی گشتی همو نخبه سیاسی و همو نخبه روشنبیری و همو حزب سیاسی کان با تایبتی و حزبانش که لحرمی کردستان بابلین اجازه سیاسیانه دبو به یک دنگ به یک گتار دیجی ام کار تیروریستی بوستانه بلا اموی که لواقع عدبینیم با داخوانیم تنانت من نمونه اکتام و بجرموا چند روز اگل مو پیش یاداشت یک پیشکش کرا و لنوسینگی پرلمانی عراقی و لشار سلیمانی با سروکایتی بلین عراق و سروکایتی انجمنی وزیران لعراق دا تصور که لحجده اندام پرلمان تنیا یک اندام پرلمان آمادی اوی هبو که امزال سر او یاداش نامه یبکه اما و چی من بودر دخوا و من بودر دخوا که بداخوا گوتاری نتوی ایما یا هلویستی نشتیمانی ایما لاوازا بتایبتی لمدوره دا و خاله هی کش که من دمه آماجه پی بدم حریمی کردستان تنیا بریتینی لپارتی دیموکراتی کردستان بلکو حزبی سیاسی تروش و گروپی سیاسی ترو بله بله کاری بلانی تری زن لحریمی کردستان که کاری سیاسی کنی خود کاری اعلانی خیانکن و دا خود دبو امانش شان بشانی پارتی دیموکراتی کردستان و شان بشانی همو بله که دنگ بیت تو بگوره تاک ها کر جمع دانه نبو پایتخت شکوی ولاته، سروری ولاته، رمزی یکتی ولاته، سرکرداتی ولاته یعنی با آرمانش کردنی پایتخت، آرمانش کردنی کوی ولات کوی پیکتا کنی ولات که واتا پایتختی ام آرمانش دکرید و حتی لاینا پیوندی درکان ایراقیش الان اما دزدریجه که بی بیانوه یعنی او بیانوه که هم دزدریجه پی انجام دراوه هیچ اصل و اساسی بونیه ایراق دو سکالال انجمنی آسایشی نیف دولتی تمار کردوه که وقتا مادم وایه بو کوی لاین سیاسی کانه این سرخد بو پیک و اراده ای که نیشتیمانی و نتویی و نقش رگایی نبه حتی لروی اعلامی شو و تصعیده که اعلامی و رومالی که اعلامی فراوان نبه بام پرسه که با همو جهان بلین فرمو اما ایمین او دنگی ایمه یا نرازی بونی ایمه یا خوی براسه که یعنی لواقع اگر تو بتوی من والامی که زور دقیق و راشکاوانت بدموام جگل پارتی دیموکراتی کردستان لحریمی کردستانا براسته که من الام حزب سیاسی کانی تریش طبعا ما بشویشی
عمومی باسی هەمووی ناکەم بە شێوەیەکی مطلقی بەشێکی زۆری لایەنە سیاسەکانی تر بوونەتە بەشێک لە سیاسەتێکی تەبەعی وڵاتە ئیقلیمیەکان بە تایبەتی وڵاتێکی وەکو ئێران هەولێر پایتەختی هەرێمی کوردستانە بڕبڕی پشتی تەنانەت اقتصادی نەک هەرێمی کوردستان و عێراق توانم بڵێم بڕبڕی پشتی اقتصادی وڵاتە ئیقلیمیەکانیشە بە ئێرانیشەوە بە وڵاتی کە دەستدرێژی کردوەتە سەر هەرێمی کوردستان و پایتەختەکەی و مشکبارانی بالیستی هەولێری کردووە دەبوو هەرێمی کوردستان بەداخۆم نەڵێم جگە لەوەی کە بابڵین بوعدێکی سیاسی هەیە هەموکو بابڵین لایەنە سیاسیەکەی لەگەڵەوەشدا دەبوو بوعدێکی ستراتیژیشی هەبوایە بۆ وڵاتیشی وەکو ئێران چونکە هەرێمی کوردستان و هەولێر ئەتوانم بڵێم مەمەڕێکی ئامین بوو و مەمەڕێک بوو کە نەک تەنیا ئێران بەڵکو وڵاتێکی وەکو تورکیاش دەیتوانی هەموو تەعامولە تیجاریەکان و ئیقتیسادی و سیاسیەکان لە ڕێگای هەولێر و لە ڕێگای پایتەختی هەلێم و لە ڕێگای وەرگرتنی بڕیاری سیاسی هەرێمی کوردستان لەناو پایتەختدا لەوێدا ببینەوە و دروستی بکەن بەڵام ئەوەی کە دەبینێن ئێستا من ئەوە دەبینم کە یعنی سیاسەتێکی ستراتیژی زۆر هەڵە هەیە بەرامبەر بە هەرێمی کوردستان و دەیانەوێت هەرێمی کوردستان پێگەی لاواز بکەن و بەشێکی ئەم ئەجەندایە تەنیا ئەجەندای دەرەوە نیە بەشێکی بەداخەوە پەیوەندی بە ناتەبایی یا ڕیگزنەبوونی هەموو هێزە سیاسیەکان هەیە دەبوو لە پرسێکی ئاوا چارەنووسازدا لە واقیعدا هەموو لایەنە سیاسیەکان کێشەکانیان ململانیە سیاسیەکانیان بخستایە ئەو لاوە بە یەک دەنگ بە یەک گوتاری سیاسی بە یەک دیسکۆرسی سیاسی مخاطبەی وڵاتە داگیرکەرەکانی هەرێمی کوردستانیان بکردایەوە یا بەرامبەر ئەو وڵاتانیان بکردایەوە کە دەستدرێژیەکەن لەسەر هەرێمی کوردستان بەڵام ئەوەی کە لە ئێستادا دەبینرێت بەداخۆم نەڵێم جگەل لە سەرکردایەتی سیاسی پارتی دیموکراتی کوردستان کە چۆتە ئەو سەنگەرەوە کە بەرگری لەم پرۆسەیە دەکات لایەنە سیاسیەکانی تریش بەداخەوە هەڵوێستێکی واجدیانی ئەگەر هەڵوێستێکیشیان هەبوو بێ هەڵوێستێکە لە نتاقێکی زۆر تەسکایە لە نتاقێکی زۆر حیزبی تەسکایە و ئەم دەستدرێژانەی کە کراوەتە سەر هەرێمی کوردستان و بەتایبەتیش شاری هەولێری خۆشەویست بە دەستدرێژی بۆ سەر خۆیان نایبینەوە کە ئەمە لە واقیعدا بیرکردنەوەیەکی زۆر زۆر هەڵەیە بەرامبەر بە هەرێمی کوردستان و بیرکردنەوەیەکی هەڵەشە بۆ کوی پرۆسەکە لە ناو کوردستانە بەڵێ نظامی سیاسی لە هەرێمی کوردستانە ئەگەر ئێمە بمانێ نظامێکی سیاسی بەهێزمان هەبێت دەبێت بەڵێ وەکو توالی ئەگەر بەس ئەم نیشاندانە بۆ پارتی پۆلێن بگرێت کە واتە پێگەی پارتیش ئێستای لەوپەری بەهێزیدایە یعنی بە سەدان هەزار خەڵکی کوردستان لە زاخۆوە تا دەگاتە کفری تا دەگاتە گەرمیان ڕژانەتە سەر شەقەمەکان ئەمە چەندین ڕۆژە بەردەوام خۆ پیشاندانە کەواتە یعنی گەل و بوو ئیرادەیەکی نیشتیمانی ئیرادەیەکی نەتەوەی وا بەهێز نییە کە ئارمانجکردنی وڵاتی تو ئارمانجکردنی پێکهاتەیەک و حزبێک نییە ئارمانجکردنی هەموو پێکهاتەکانە ئارمانجکردنی هەموو نەتەوەکەتە بە هەموو پێناسەکانەوە بە هەموو ناونیشانە مەذهەبی و نەتەوەی و ئاینەکانەوە کەواتە ئەمە شتێکی وازحە بوو لە بەرچاو ناگیرێ طبعا زۆرم پێ خۆش بوو پرسیارێکی زۆر گرنگت کرد کاکار طبعا یەکێک لەو شانازیانەی کە پارتی دیموکراتی کوردستان بەری کەوتووە یا قیادی سیاسی پارتی دیموکراتی کوردستان بەری کەوتووە ئیش ئەوەیە هەرچی بابەتێک کە پەیوەندی بە پرسی نەتەوەییەوە بێت پەیوەندی بە پرسی نیشتیمانیەوە هەبێت هەمیشە با بڵێین پارتی دەکرێتە ئاماژ لەم بابەتەدا یعنی ئەمە پرسیارێکی جەوهەریە کە پێویستە هەموو تاچێک لە هەرێمی کوردستانە لە خۆی بکات بە تایبەتی نخبەی ڕۆشنبیری نخبەی سیاسی ئایا بۆ ئەو لەو بابەتانەی کە پەیوەندیان بە شوناسی نەتەوەی ئێمەوەیە هەمیشە با بڵێین تیرەکان ئاراستەی قیادی سیاسی پارتی و پارتی دەکرێتەوە خۆمە طبعا لە ڕاستیدا ئەمە شەرەفێکی گەورەیە بۆ پارتی دیموکراتی کوردستان کە چۆتە ئەو خانەیەوە ئەوەی کە جێگای داخە من حەزەکەم ئاماژێ پێ بدەم ئەوەی کە جێگای نیگەرانیە بۆ ئێمە ئەوەیە کۆی گشتی هێزە سیاسیەکان کاتێک کە دێتە سەر با بڵێین خطابی عیلامی ئەوان و کاتێک کە دێتە سەر گوتاری میدیایی ئەوان هەمیشە باس لەوە ئەگەن کە با بڵێین هەولێر و ناوچەکانی ژێردەسەڵاتی پارتی جۆرێک لە قۆرغکاری پێوەکراوە کە ئەمە لە واقیع دەرکەوتکە ڕاست نییە ئێستا منەوە ئەوەی کە جێگای خۆشحاڵەیە ئەمڕۆ شاری سلێمانیش و ئەندام و کەوادرانی پارتی دیموکراتی کوردستانیش و بەشێکیش لە نخبەی ڕۆشنبیری و بەشێکیش لە خەڵکانێک کە ئەتا ئێستا وجدانی نەتەوەییان ماوە یا ئەو وجدانیان لاماوە کە هەستیان بە بەرپرسیارەتی بەرامبەر بە دۆخی هەرێمی کوردستان کردووە ئەمڕۆ چ لە سلێمانی چ لە هەڵەبجە چ لە ڕاپەڕین هاتوونەتە سەر جادە وەکو دەستەخوشی هەولێر و دووەک
نارزاییان دەربڕیوە و پرۆتۆستی ئەو بابەتەیان کردووە ئەو کارە تیرۆریستیان کردووە کە بەرامبەر هەرێمی کورسان کراوە کە ئەمە کارێکی گەورەیە و پێویستە ئێمە بەبەرز بینرخێنین بەڵام لە سوورە عامەکەیە ئەوەی کە ئێمە گرەیمان لێ هەیە ڕخنەمان لێ هەیە ئەوەیە کە با بڵێین ئەو خطابە عەلامیە زبرەی کە لە شاری سلێمانیدا لەسەر نەبوونی موچە لەسەر نەبوونی خزمەتگوزاریەکان بەبەردەوامی کاری دەکرد بۆ بنکۆڵکردنی حکومەتی هەرێمی کوردستان بەڵام ئێستا ئەو گوتارە عەلامیە یا ئەو گوتارە سیاسیە واقیعیە نابینینەوە لە شاری سلێمانی و دەوروپشتی شاری سلێمانیدا بەرامبەر ئەم کارە تەنیا کارێک نییە بەرامبەر بە خێزانی پێشڕەو دزەیی کرابێت ئەمە کارێک نییە تەنانەت بەرامبەر بە پارتی دیموکراتی کوردستان و یا شاری هەولێری خۆشەویست کرابێت ئەمە کارێکە با بڵێین بە ئامانجگرتنی هەرێمی کوردستانە بە ئامانجگرتنی شوناسی تاک بە تاکە لە هەرێمی کوردستانە و کۆی پرۆسەی هەرێمی کوردستان و کۆی نظامی سیاسی لە هەرێمی کوردستانی خسۆتە ژێر پرسیارەوە بۆیە گرنگە ئەدەبیاتی سیاسی هەموو لایەنە سیاسیەکان ئەو بابەتانەی کە پەیوەندیان بە پرسی قومی ئێمەوە هەیە ئەو بابەتانەی کە پەیوەندیان بە شوناسی ئێمە و داکۆکی کردن لە ئینسانی ئێمەدا هەیە دەبێت ئەوانە جیابکرێتەوە لە ململانی سیاسی ئەمەی کە ئێستا هەیە لە هەرێمی کوردستانە لە دەرەوەی ململانی سیاسی حیزبە سیاسیەکانە من پێم وایە موشەکێکە لە ئێران و ئاراستەی کوردستان بکرێت هیچ جیاوازی ناکا لە نێوان خوێنێکی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشمانی کوردستان و حیزبێکی با بڵێین ئیسلامی لە هەرێمی کوردستانە ئێمە هەموو مستەهدەفین بەرامبەر بۆ وڵاتانی کە چاویان بە هەرێمی کوردستانە هەڵنایە و هەموو لایەکمان لە هەرێمی کوردستانە مستەهدەفین چ حیزبی سیاسی بێ چ لە دەرەوەی حیزبی سیاسی بێ بۆیە گرنگە لەم پرسە گرنگانەدا لەم کارە ساتانەیە کە بەرامبەر بە ئێمە ئەکرێت وەکو خەڵکی کوردستان ئێمە خطابێکی زۆر تۆکمەمان هەبێت و بتوانین ئامانجەکانی دوژمنانی ئێمە لە ڕێگای حیزبە سیاسیەکانی ئێمانەوە یاخود لە ڕێگای دروستکردنی پلاتفۆرمی جیاجیاوە ئێمە بەرامبەر بە دوژمنەکانی خۆمان بۆسینەوە بەداخۆم نەڵێم تەنانەت لە دەوڵەتی عێراقیشا کە بەپێی دەستوری عێراقی ئێمە بەشێشین لە عێراق منظومەی دیفاعی عێراقی وەکو لایەنێکی بەرپرس وەکو لایەنێکی فەرمی کە پێویستە هەرێمی کوردستان پارێزێت ناتونەتە پێشەوە ڕاستە بەیاننامەیان دەرکردووە ڕاستە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق با بڵێین ئەم هێرشەی بە هێرشێکی دوژمنکارانە ناوزەند کردووە بەڵام ئەوانیش بێگومان هەرێمی کوردستان ئەکەن ئامانج بەرحاڵ ئەمە بابەتێکی فراڕاندە زۆر سوپاس ببارێز لە داهاتووە زیاتر قسەی لەسەر ەکەین زانە تۆفیق چاودێری سیاسی جە سلێمانی گەلمە بوو